ئەڵڵا. بە زاتی خوا هەتیوەکە شێت بووە شەماعێشی تێکەوت. ئەڵڵا لەو زەمانەی نە خانی وەها مایە نە زەلامی وەشتوو مایە جەم تەنسیقەی جەمەدانی و کراس و بێجامە ئاخ مەشهەدەش سینەمای جوانەوە هەوکە کامیرەکەم پێ بە ڕاست ئەتوم دەکردە مەشهەدەک لە ناو سینەمای. کورە کوڕم تۆ خۆ هەر لە مناڵیەوە بووی بە سینەما. کورە بابە وەرە بەجێی کوڕی خۆت کە ئەو خانیەی دەفرۆشین نیە بە پارەکەی کامیڕەش سینەمای دەکڕین شەریکەش سینەمای دادەنێین فلیمی سینەمای دروست دەکەین دەتەقیتەوە ئەو فلیمانە. دە وازم لێ بێنە. کورە بابە ئەتو چت لە ئەنتۆنی کوین کەمترە چت لە جۆن تڕاڤۆڵتای کەمترە چت لە ئەمیتا بابەجانی کەمترە کورە وەرە بابت کەمە بتوڵەی فلیمە سینەمایی بتفڕێنم. کورە دە دانیشە کوڕم شوێنێکە تەقێ. هەموو جارێ ئەو قسەی قۆڕم پێ دەرێن. ها بجولێ بەوە دەرێ شوێنەکت دەتەقی لە منداڵی ڕاوە حاڵی منە لە منداڵی ڕا بە من دەگۆت دەتگۆ فاشلی ناگەی هیچ لە مەکتەبێ مامۆستم پێی دەگوتم بابم لە قەبری هەزێت و ناجا نابی لە تۆپانێش لە تۆپانێ بکەم دەگوتم بڕۆ بەس تۆپی بینەوە 3000 بەس تۆپم میناوە شاپەکەم لە تۆپی دەدا بە دەستی دەمیناوە دەمدا دەست گۆڵچی گۆڵچیش دەگۆ خەش بەس ئۆخەش مەگری کوڕم مەگری ئۆخەی ئەوە توش دەلێ ئۆخەی ئەوە هەموو ئۆخەیە چ لێ بکەم ئەمن لێ لاگەڕێ شتە چی بکەم فەخە دیسان لۆ دەگریێ پیاوەکە لۆ ئەو کورە دیسان گریا وەڵڵاهی من هیچم پێ نەوتوە خۆیە گریەم هەتیوە. هەستە کوڕم هەستە بڕۆ لۆم نانی بکڕە. ئەگۆ بەس لۆ ئیشی وا بم لێرن ئەمن لە 85 ڕەوە حاڵمە هاتیمە سەر دنیای ناتیمە سەر دنیای بڕۆ نانی بینە بڕۆ کیلۆیەک تەماتەی بینە بڕۆ بیبەری بکڕە ورای هاوار فێرە علم و مەعریفەتەکتان نەکردم فێری فێری شتەکی واتان نەکردم هەست بکەم شخصیەتم هەیە فێرە سینەماتان نەکردم ئەمن دەمێ فیلمی سینەمای دروست کەم واو بەمەدی حەکاملی دەچی ئا کوڕمەم لەوی جوانتر دەزانم دەورەکی بتوڵە دەدەمێ لەو فلیمە سینەمایەی دەبی بتەقێنم مەدی حەکاملیش بەجێ دێلی ئەم یارمەتیت دەدەم هەوەرە بڕۆ نانم لۆ بکرە و وەرە. بە هەزار دیناری یارمەتیم دەدەی؟ بەس هیچ نەبی ئەتو لە بابم باشتری لە سینەمای دەگەی.